ئەم کاتەتان باش ئازیزان خۆشحاڵین جارێکی کە پێتان شادەبینەوە لە سەکۆکەی خۆتان لە پلاتفۆرمی فلیمسازان ئازیزان ئەم جارە ئێمە باس لە تەوەرێکەکەین ئەو تەوەرەی کە ڕوح ئەکا بە گیانی جەستەی فیلمە تۆ ئەگەر بێت و سەیری فیلمێ بکەیت هەر ئەو فیلمەی کە خۆت لە ماڵەوە ئیگری سروشتێک ئەگری یا لەگەڵ مناڵەکەتە خێزانی شتێکی خۆتان کە ئەگرن سێرەکەی زۆر جار کە سەیرەکەی چرکی وشکە بێتامە پێویستی بەوەیە هاوشانی بێت لەزەتی باتێ نەک لەزەت هەستی باتێ ئەویش چییە مۆسیقایە مۆسیقا من ئەتوانم بڵێم لەوەیە خەڵکانی کەش وتبێتیان هەستی فیلمە ئەکتەر چەند نواندنەکەی جوان بێت کامیرا چەند وێنەگرتنەکەی جوان بێت ڤیدیۆ گرتنەکەی جوان بێت چیرۆکەکە چەند جوان بێت بەڵام کاتێک کە مۆسیقایەکی بۆ دائەنرێ دێڕ بە دێڕ لەگەڵ نواندن، لەگەڵ دیمەنەکان، لەگەڵ پێشاندانەکان ئەوەی کە ئێمە ئەیبینین هەستێکمان پێدات ئەو هەستەمان لا دروستەکە بەڵام هەنێ جار تۆ سێرەکەی گەلێ جار ئەڵێن کاکە و مۆسیقایە لەگەڵەوەیان نابێت بۆ نابێت ئەڵبەتە دیارە ئەو هەستە ناگەیەنێت ئەمە من مەبەستم لە کاری نامۆبوون نییە پرۆسەی نامۆبین نییە کردەی نامۆبین نامۆبوون نییە کە برێخت لە ئیشەکانیا باسیەکات بەڵام لێرەیە ئەمەوێ ئەم شەو میوانێکی ئازیزمان لەگەڵایە کە ساڵەهایە ئەویش خەریکی کاری میوزیکی فیلمە بەردەوام میوزیکی زۆربەی فیلمەکانی کردووە ئەویش هاوڕێ ئازیزمان کاک کاوان کاک کاوان گیان یاخوا بەخێر بێی بان هەردوو چاوم. زۆر زۆر سپاس کاک سەرکەوت گیان سڵاوتان لێ بێ سڵاو لە هەموو ئەوانەی کە ئێستا گوێیان لێمانە. چاوەکەمی کاک کاوان گیان ئەمەوێ لێرەوە لەگەڵتا قسە بکەم تۆ خۆت من وتم میوزیک میوزیکی فیلم هەستی فیلمە هەستەکان ئەگەیەنێت نازانم لای تۆ چۆنە تۆ گوزارشتی تۆ بۆ ئەوەیان چۆنە بەڵێ کاک سەرکە و یەکسانیە با منیش لایڤەکە شەیرکەم ئەگەر بە ئیسراحەتی خۆت حەزەکەی قسە بکەم من فەرموو فەرموو ئیتر من لێرە بۆچوونەکەم وایە ئەمە بۆچوونی منە کاکاوان گیان وەکو وتم وتم کاتێک کە لە ماڵەوە خەڵکانێک دێن ڤیددیوەک ئەکەن بۆ خۆیان هەر ڤیددیوەکی ئاسایی مناڵەکەیان یا خۆیان خێزانی بەڵام ئەگەر میوزیکێک لە پشتەوە نەبێ لەزەتی نابێت یا گەلێ جار سێرەکەین هەر ئەمە جارێ باسی فیلم ناکەین بەس جاری شتی شتە سادەکانی هەموو ماڵێکەکەین جاری وایە هەڵە پەڕن هەڵپەرچەیەکەن ئەڵێن هەڵپەرچەکەتان وشکە بەڵام ئەگەر هاتوو مۆسیقایەکیان بۆ دانا لەگەڵ ڕتمی با بڵێن ترپە من بۆ ڕتم بۆ ئیقاع ترپەم زۆر پێخۆشە لەگەڵ ترپەی هەڵپەرچەکەیا گونجا خاستەن ترپەی مۆسیقاکە لەگەڵ ترپەی هەڵپەرچەکەیا گونجا سێرەکەی ڕێکەکەوێتەوە یا گەلێ جار ئەگەر بێت و ئەو ترپەیە ئەو ئیقاعە ئەو ڕیتمە بڵێن بۆ هەڵپەرچەی دیلانی جۆرێکی کەی هەڵپەرچەیە یاخو با بڵێن بۆ هەر جۆرێکی کە بێ و هەڵپەرچەکە چەپیە سێرەکەی ناگونجێ بەیەکەوە بۆ ملانەی هەڵپەرچەی بادینی بێت یان با بڵێن ئەوەی لە ڕۆژەڵات هەیە ئەگەر هەرێکێ بێ لەوانە و هەڵپەرچەکە شەپی بێ لەگەڵێ ناگونجێ دەمەیان نەشازە بێ اینجا بۆیە مۆسیقا ئەبێتە ئەو هەستەی کە لە لای بینەر تامێکی کە دروست دەکات بەڕێزتان لەسەرەوە بۆچوونتان چۆنە کاک کاوان گیان؟ بێگومان کاک سەرکەوت گیان ئەم پرۆسەیە پرۆسەی دروستکردنی وێنەیەک گرتەیەکی ڤیدیۆیی لە فیلمە لە هەر بەشێکی دروستکردنی ڤیدیۆیا با بڵێن. target ەکە ئەوەیە پامەکە ئەوەیە کە تۆ وێنەیەک دروستکەی لەم وێنەیە پێویستە بە ڕەنگە پێویستە بە بەدەنگە و دەنگ بێگومان ئەچێتە دوو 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 لایەنەوە لایەن یەکەمیان مؤثرات کە پێوترێ sound effect کاریگەرە کاریگەرە دەنگەکان بەڵێ لەگەڵ میوزیک بەڵێ ئەمانە هەمووی بەیەکەوە یارمەتی ئەو ساتە ئەدەن کە چیرۆکەکە ئەگێڕرێتەوە ینی هەرسێکیان هاوکاری یەک ئەکەن بۆ پیشاندانی مەزاجی و کەش و هەوای ئەو ساتەی کە وێنەکە ئەبینین وێنە ڤیددیویەکە ئەبینین بێگومان ئەمەش چەندین ڕێگە هەیە بۆ ئەوی کە تۆ بگەیتە ئەوەی چۆن ئەم میزاجی وێنەیە لەگەڵ ئەم دەنگە لەگەڵ ئەم میوزیکە بدۆزیتەوە کە وا بێت گونجاو بن وەکو ئەڵێ ببن چۆن ئەڵێ مەنجەڵ و سەرقاپ بن بۆ یەکتری هاوکاری یەک بکەن بۆ ئەوەی کە بینەر زیاتر تێبگات لەو لەو چیرۆکە لەو لەو بەشەی ئەو چیرۆکە کە لەو کاتەیە ئەیبینین بەڵێ بەڵێ کاکاوان با ئێمە بینە سەر تەوەرێکی کە گەلێ جار زۆربەی میوزیسیانەکان بڵێن زۆربەی فلیم سازەکان کە فیلمێک دروستەکەن پێویستیان بەوەیە میوزیک هەڵبژێرێت ئیتر چی میوزیکەکە دروست کرێ چی میوزیکە لە سەمفۆنیەکان وەربگیرێ لە میوزیکی کە تەنانەت ئەتوانن لە کۆپلی گۆرانیەک گۆرانیەک خاو بێ ڕتمی نەبێ یان ڕتمی هەبێ بە جۆرەی ئیتر ئەوەی کە بۆ دیمەنەکە ئەگونجێ ئەم هەڵبژاردنی میوزیکە لای تۆ چۆن ئەکەوێتەوە تۆ مامەڵەی تۆ چۆنە لەگەڵیان؟ بەڵێ لە سەرەتای دروستکردنی پرۆژەیەکی ڤیددیویی یان فیلمێک هەر ڤیددیویەک کە چیرۆکێکمان بۆ گێڕێتەوە بێگومان ئەو ڤیددیوە ئەو گرتەیە دەرێنەری هەیە ئەو دەرهێنەرە پێویستە لەگەڵ دانەری مۆسیقات لێکتێگەیشتنێک دروست کەن لە نێوان یەکتریا ینی مەسەرەن چۆن دەرهێنەر بێگومان ئەمە هەر دەرهێنەریش نایکا دەرهێنەر و producer و supervisor ی ئیشەکە کە مەسەلەن ئەوەش ئەکەوێتە سەر قەبارەی گەورەی بودجەی ئیشەکە یاخود ستافی ئیشەکە هەنێ جار تەنها دەرهێنەرەکە ئەتوانێت ئەوە بکات کە پێویستە بۆ ئەوەی میزاجی ڕەنگی مۆسیقاکە بدۆزرێتەوە بۆ فیلمەکەی ئەو کەسە کە دروستی کردووە هەنێ جاری تریش producer قەرار لەوە ئەیا یاخود supervisor کە سەرپەرشتیار یان بەرەمهێنەر بە کوردیەکەی ئەوە ئەدۆزنەوە ئەمەش وەکو ئەو وایە هەر فیلمێک بێگومان چیرۆکێکی هەیە ژانرێکی هەیە ئەم ژانر و چیرۆکە و مزاجی هەیە ئەم مزاجە چۆن دەرهێنەر لەگەڵ DOP ە یاخو یعنی با بڵێن دەرهێنەری فۆتۆگرافی یا یا لەگەڵ art director ە دەرهێنەری هونەری دا ئەنیشن بیر لەوەکەنەوە فیلمەکان ئەگە فیلمێکی مێژوویی بێت پێویستی بە چ ڕەنگێکە لە ڕووی ڕەنگی دوای کە ڕەنگە کرێت کە ڤیددیوکە دروستە کرێ یاخود لە pre-production ە بیر لەوە کرێتەوە کە ئەبێت ئەم فیلمە چ ڕەنگێک بێت یاخود چ کەرەستەیەک بەکار بێت لە ناو وێنەکانە ئەم وێنەیە کە دروزە بێ ئەم ڕەنگە وا ئاکات پیشانمان بە ئەم فیلمە فیلمێکی مێژوویە یاخود فیلمێکی ترسناکە یاخود فیلمێکی ڕۆمانسیە یاخود فیلمێکی کۆمیدیە چۆن بۆی کە پیشانی بین ئێمە فیلمێکی کۆمیدیمان هەیە پێویستمان بە ڕەنگێکی وایە لەسەر شاشە پیشانی بین ڕەنگێکی وا بەکاربێنین کە هەستی فیلمێکی کۆمیدی یا فیلمێکی ترسناکمان باتێ بێگومان ئەمە بە تێگەیشتنی دەرهێنەر و DOP ئەگەناوە لەگەڵ دانەری مۆسیقا بە هەمان شێوەیە پێویستە چۆن خانوویەک دروستەکەی لەگەڵ ئەو کەسەی کە بۆیاخی دیوارەکە و بۆکات ئەچیت لە بازار ئەو ڕەنگانە هەڵەبژێری کە تۆ پێویستە بەوە پێیەتی بۆ خانووەکە و بە هەمان شێوە لەگەڵ دانەری مۆسیقا ئەبێت دانیشێت هەڵبەتە ڕەنگی مۆسیقا بە بە خەیاڵە دۆزرێتەوە لە کۆتاییشا هەمووشی وەک یەک پرۆسێس وایە دروستکردنی ڕسمە بۆی ڕسمێک دروستکەی پێویستە بە ڕەنگی سەوز و قاوەی و شین هەیە لە مۆسیقا دروستکردنیشا تۆ هەر ڕسم دروستەکەی بەڵام بەدەنگ پێویستە بە بەو ڕەنگانە ئەبێت چۆن ئەمە ئەدۆزیتەوە لەگەڵ دەرهێنەرە بێگومان ئەوە لە ڕێگەی سەرچاوە بەخشین مەسەلەن سەرچاوە بە یەکتری دەرهێنەر مەسەلەن میوزیکێک ئەنێرێت بۆ من ئەڵێت من لەم میزاجە لەم میزاجە میوزیکەمەوێت بۆ ئەم فیلمە و منیش بە هەمان شێوە چەند سەرچاوەیەکی بۆ ئەنێرم بۆ ئەوەی کە توانین بە ئاسانتر بگەینە ئەو میزاج و کەش و هەوای ئەو چیرۆکەی ئەو دەرهێنەرە ئەیەوێت بێگومان ئەمە لە زۆر قوڵبوونەوەیە ئەگین لە سەتایە هەر چیرۆکەکە کە ببینین چ ژانرێکە یەکسەر ئەزانین چ مودێکیەوێت چ میزاجێکیەوێت ئەمەش واکات بە ئاسانی هەردوو لایەنەکە بگەن ئەوەی کە چ ڕەنگە مۆسیقایەکیانەوێت چی دروستکەن بۆ ئەم چیرۆکە. بەڵێ کاک کاوان وەکو جەنابتان باستان کرد تەبعەن فیلم لە کاتی چنینەوەیە و لە کاتی چنینە چنینەوە و چنین مەبەستم لە پرۆسەی ئیدیتینگە یان مۆنتاجە بە کوردیەکەی من وام پێ جوانە بڵێم چنینەوە و چنین ها دیمەنەکانە چنیتەوە و دوایی چنینەوەیە و دوایی کە لێکیانە دەی چنینە ئەوەم پێ جوانە وشەیە لەو کاتەیە کاری ڕەنگسازی ئەکرێ ڕەنگسازیەکە بۆ ئەوەیە دەردی بەڕێزتان باستان کرد بۆ گەیاندنی ژانرەکەی یان هەستەکانە بۆ لای وەرگر. ڕەنگ ئەڵبەتە ڕەنگی زەرد بێ ئاتۆکەوە فیلمێکی کۆمیدیە بێ ڕەنگەکان کراوە بن بۆی بگاتەوەی کە خۆشحاڵیەک لای وەرگر دروستکا و ئەگەر بێت و مەتر ترسناک بێ ئەبێ ڕەنگەکان تاریکی و سێبەری زۆر تیا بێ و بۆی حاڵە بارە دەروونیەکە دروستکا لە هەمان کاتشە مۆسیقا ئەوەی ئەوێت گەلێ جار تۆ وەکو کەسێکی میوزیسیان من ئەمەیە بڵێم فیلم میوزیسیان چونکە ئەمەیان بەس تۆ مۆسیقا مۆسیقارە مۆ مۆسی میوزیسیانە نیت کە بڵێن بۆ گۆرانی و شت ئەمەیان ئیشی فیلم میوزیسیانە چونکە ئەمە تایبەتیەکی خۆی هەیە ئەبێ زانیاری باشت هەبێ ئاگات لێ بێ بە ئاستی دەرهێنەرەکە و نووسەرەکە تۆش ئەبێ ئاگات لە هەموو چەمکەکان بێت تۆ لێرەیە تووشی ئەو کێشەیە نەبوویت لەگەڵ دەرهێنەر و بەرهەمهێنەر و لەگەڵ ئەوانە ئەگەر ئەوان شارەزای بوارەکەی تۆ نەبن چونکە بوارەکەی تۆ پسپۆریە وەنیە بەڵام لەگەڵ ئەوەیە تۆ کە فیلم میوزیسیەنی وەکو دەرهێنەرە و نووسەرەکە ئەبێ ئاگات لە سیناریۆ و کاری دەرهێنان و هەموو ئیشەکان بێ بەس ئەوان مەرج نییە ئاگایان لە پسپۆریەکەی تۆ بێ وەکو میوزیسیان فیلم میوزیسیان ببورە اینجا تۆ تووشی شانە نەبووی واگەر توش بی چۆن یانگەێنیتە قەنەعەت نە کاکە ئەمە ئەو تام و بۆنەیە ئەو ڕەنگەیە بۆ ئەم دیمەنە لەگەڵ ئەم دیمەنەیە ئەوەیان چۆن تۆ بەرە بەرەو ڕووی بوویتەتەوە ئەزانی ئەم بەر ئەم بەرەمێنانی کە ئێمە باسیەکەین بەرەمێنانی فیلم لە لای ئێمە لە بەرەوەی شتێکی تازەیە یاخوبا بڵێن سەتایە چەند جارێک ترەوەشمان باس کردووە کە خۆی فیلم دروستکردن سەتایە مۆسیقای فیلم تازەترە لە فیلم دروستکردن لە لای ئێمە بە جۆرێک لە جۆرەکان. جاری وایە بەر دەرهێنەرەکەوی کە خۆی جارێ ناتوانێ فیلمەکەی وەکو وێنە بە باشی بگێڕێتەوە. بێگومان تووشی ئەوەشەبی کە ئەو تێنەگەیشتنە ڕوئەیات لە ئیشی یەکتری. جاری وایە کەسێک تۆ سەرپشکەکات هیچ سەرچاوەیەک بۆ تۆ نانێرێ، یعنی یاخود باسێکی وا لە ئیشەکەەوە ناکات لەو ڕۆی کە لە خەیاڵیەتی. مەسەلەن فیلمەکە چۆن لە خەیاڵیاتی وەکو وێنە، وەکو مۆسیقاش چۆن لە خەیاڵیاتی گەیاندنی ئەمە وەکو تۆڵی لە بەرەی اختصاصی ئەوە نیە، یاخود بە دەرەجەیەکیش زۆر پێویست ناکە ئەو زۆر زۆر شارەزا بێ لە مەسەلەکەیە، بەڵام پێویستە چۆن من لەو تێگەم ئەویش لە من تێبگا بەشی ئەوەنە. جاری وایە ئەو تۆ سەرپشکە کات بۆ ئەوەی هیچ سەرچاوەیەک نانێرە بۆ تۆ بڵێ من میزاجێکی وام هەیە بۆ فیلمەکەم یا کەش و هەوایەکی وام هەیە بۆ فیلمەکەم. جاری وایە تۆ بۆی دروستەکەی بە پێی ئەزموونەی کە هەتە ئەینێریتەوە بۆ کەسە، بەڵام کە سەیرێکاڵێ لەگەڵ مودی لەگەڵ میزاجی فیلمەکەی منە ناگونجێ مەسەلەن. دوای ئەوە ئەڵێم باشە سەرچاوم بۆ بنێرە بزانم کە چۆن وا بکەین نزیک بینەوە لە خەیاڵی ئەوەی تۆ. دوای هەفتەیەک لە گەڕان بە دوای سەرچاوەکە یەتەوە بە منەڵێ ئەڵێ ئەوە دانین کە تۆ دروستە کردووە بۆ بۆی. ئەمە بۆ ڕوئەیە لەبەرەی دەردی جەنابتان ئەڵێن کاڵە، ینی ینی لەوە چێ دەرهێنەرەکەش کاڵ بێ بۆ دروستکردنی ئەو ڤیدیۆیە بۆ ئەو وێنەیە کە ئەیگەیەنێت. بەڵام بێگومان ئەمە نمونەی کەمە کە ئاوا بەو دەرەجەیە شارەزا بێت لە لە ئیشەکە. چەندین کەسی تر هەیە کە تەجروبەمان هەیە و ئەزمونمان هەیە، تێگەیشتنێکی زۆر هەبووە، زۆر جاروای کردووە دەرهێنەرەکە زۆر زووتر من بگەی کە چی. بەڵێ کاکاوان، ئەوە ببوورە. نا ئاسایی. با ئێمە نەڵێین دەرهێنەرەکە ئەوەیان بخەینە ئەو لاوە دەرهێنەری کە ئاستی نییە، لەوەیە تۆ هەر نەتەوێت لەگەڵ یا ئیش بکەیت. ئەنا مەسەلە لە ئاست نییە، باسی ئەوەکەین کە چۆن ئەم بەرەمهێ ئەم بەرەمێنانی ئێمە باسیەکەین، بەرەمێنانێک کە تازە دروست ئەبێت لە لای ئێمە. فیلمسازی کورد بە عام پرۆسەی فیلمسازیمان تازەیە، هەرچەنێ لە ساڵانی نەوەتەکانەوە لەگەڵ دامەزراندنی تەلەڤزیۆنی گەلی کوردستان کۆمەڵێ هەڵمەت کرا بۆ فیلم، بەڵام ئەوانەی پێشتر جیایە، ئەوانەی کاتی با بڵێن ڕژێمی پێشوو ئەوە جیایە، بەڵام لەم دوایانە ئێمە خۆمان پێی هەستاین بەدەستی خۆمان. لەو کاتانەیە هەبوو نەبوو بەس ناسر حەسەنمان نەبوو، بەختیار سیامەسرویمان نەبوو، سەلمان فایەقمان نەبوو، ئەوانش لە تەلەڤزیۆنە و بەسترابوونەوە زیاتر کاری تەلەڤزیۆنیان نەکرد. سەعی زەنگەنە و دوایی لەم دواییانە کاک سەعدون یونس و یعنی کەم کەم بوون، بەڵام لە دوای ڕاپەڕینەوە ئیتر هەمومان دەستماندایە. ئەمەیان جیایە، ئەمەیان جیایە، بۆیە ئێمە تازەین. بەڵام پرۆسەی میوزیکەکە، فیلم میوزیک، بڵێن تۆ بۆیت خوێندووە، من مەرج نییە شارەزا بم، ئاگادار بم، ئەمەیە کێشەکە لە بەینتانا دروست ئەبێت. من مەبەستم لەو خاڵە بوو. بەڵێ. بەڵێ، وەک خوێندن من بۆم نەخوێندووە، ینی بەڵام ئەزمونێکی وام هەیە کە گەیشتومەتە ئەوەی بەقەدەر ئەوە نەی لێ بزانم کە ئێستا لێ ئەزانم، ئەگەر کەم بێ یان زیا بێ، ئەوە وەک ڕاستکردنەوەیەک. بەڵام مەبەستەکە چییە؟ خۆ منیش کە سەرەتا دەسم کردووە بەم بوارە وەک حەز دەسم پێ کردووە، وەگەوەی چۆن دەرهێنەرێک، کامێرەمانێک، هەر کەسێک لەوانەی لە ئیشی بەرەمێنانان حەزەکەن بیدات تەجروبە ئەزمون وەرەگرن، ڕۆژ بە ڕۆژ شتی زیاتر فێرە بن. بێگومان منیش کۆمەڵێ شتی زۆر هەبووە کە نەمزانیوە لە ڕێگەی ئیشکردنم و ڕۆژ لە دوای ڕۆژ زیاتر کە فێربووم چ شتێک باشترە لە چ شتێک، یان چی واکات. تێگەیشتنی زیاتر دروست بێ بۆ بۆ دروستکردنی ئیشەکە. بەڵێ کاک کاوان گیان تۆ لەو کاتێک کە دەرهێنەرێک من کاتێک کامێ فیلمێ بکەم ئەگەر بێت و سیناریۆکە بدەمە لات بڵێم بیخوێنەرەوە خۆت بیرۆکەت لابێ و شتە لابێ ئێمە هێشتا تەسویرمان نەکردو هێشتا هەڵنەساین بە کاری ڤیدیۆ گرتن بەڵام من سیناریۆکەت ئەدەمێ و لەگەڵ تا دانیشم گەنگەشە ئەکەین دوای ئەوەی کە تۆ ئەیخوێنیتەوە ئەمەت پێ خۆشترە پێت باشترە و چونکە گەلێ جار من پێویستم بە بۆچوونی تۆیە بۆ ئەوەی من لە کاتی ڤیدیۆ گرتنە دیمەنەکانە ئیشێکی وا بکەم لەگەڵ کاتی لەگەڵ کارەکەی تۆیا بگونجێت چونکە تۆ شتێکی تازەم پێڵی بەڵێ بەڵێ ئەزانی وەک چی وایە وەک ئەوەی کە باسمان کرد کە تۆ خانوویەک دروستەکەی مەسەەن وەستایەکی بۆیاخچیێنی بۆ بۆ دیوارەکانە بۆ بۆیە بکات ئەچیتە دوکانێک بۆیاخەکە هەڵەبژێر مەسەن لەو کاتە پێ دەڵێ ئەڵێ ئەم بۆیە ڕەنگێکی وایە ئەگەر ئەمە بکەین بۆیەکە زیاتر ئەمێنێتەوە مەسەلەن یعنی ئەگەر فڵانە فڵچە بەکاربێنین ڕەنگەکە ئاوا دەرەچێ ئەوەنە قورستر لەسەر دیوارەکە ئەنیشێت مەسەلەن بێگومان ئەم ئەم دروستکردنە هەردوو لا دروستیەکات ینی چەند چکە نقطەکە چییە لێرە لە بریەوەی یەک کەس ڕسمێک دروستکەن دوو کەس ئەم ڕسمە دروستەکەن لەو کاتەدا لەو کاتا کە دوو کەس ڕسمەکە دروستەکەن پێویستیان بەوەیە ئەم خەیاڵە لە لای ئەم و لە لای ئەو کە دوو لە دوو شوێنی جیاوازە بگەن بە یەک شوێن زۆر زۆر بە جوانی ینی ئەم خەیاڵە هەتا ئەتوانن ئەم دوو ئەم دوو خەیاڵە ببن بە یەک خەیاڵ بێگومان وەکو تۆ ئەڵیت پێویستی بە هەردوو لا هەیە ئەگەر زۆر جارەکرێ ینی برادر هەیە کە فیلمی کردووە جارە نەینووسیوە بە تەواوەتی نەبوو بە سینناریۆیەکی زۆر تەواو باسی ئەومان کردووە کە چۆن چۆنی بێت ینی چی بەکاربێنین باشە ینی چ ڕەنگە مۆسیقایەک بێ ینی بێگومان چیرۆکەکە هەبووە ئەوەنە لە سەتاییە بووە شتی هەنێشتی بەسییت نووسراوە کە ئێمە توانیمانە باسی مۆسیقاکەی بکەین بگەینە ئەوەی کە چیمانەوێت تا ڕادەیەکی زۆر بێگومان ئەکرێت لە هەر کاتێکا بێ ئەگەر ڤیددیوکەش دروست نەکرابێت زۆر کات زۆر کات بە تایبەت بۆ مسلسلە بۆ مسلسلات ئەکرێت نەگەر مسلسلاتیش بۆ ئەڵە مسلسلات لەبەرەی مسلسلات ئەمڕۆ حەلقەیەک تەسویرەکرێ ئەکرێت دوای حەڵقەکە دابەزێ و دوای مانگێکی تر ینی مەسەلەن پرۆسەی دروستکردنەکەی دوورن لەیەکەوە ئەمڕۆ حەڵقەیەک دروستەکرێ هەفتەیەکی تر حەڵقەیەک دروستەکرێ زۆر کات ئەکرێت مۆسیقاکە چەندین دروست کرابێ لە کاتی تەسویرکردە گوێی لێ ئەگیرێت ینی هەم ئەبێ بە ئیلهامێک بۆ کاتی دەرهێنانی فیلمەکە هەم ئەبێ بە ئیلهامێک بۆ ئەو کارەکتەرانی کە لەوێ دەورە بینن بە جۆرێک لە جۆرەکان کە جوان لێ بێ وەکووا سینناریۆکە بخوێنەوە بەڵام بە مۆسیقایانی هەستێکی تریان هاتێ بۆ ئیشەکە بەڵێ من ئەمە کە ئەڵێم بۆ نمونە زۆرێک لە فیلمەکانی شارلی شاپلن ئەو گەورە دەرهێنەرە چارلی چاپلن خۆی میوزیکەکەی بۆ نووسیوە یعنی لە سەر گوزشتەکانی ژیانە ئەڵێ دیمەنەکەم حرەکەکانی خۆم جوڵەی خۆم وەکو نواندن دامناوە چۆن لەگەڵ میوزیکەکەیا بگونجێت یعنی میوزیکەکەی کردووە بە بناغەیەک بۆ نواندنەکەی خۆی بۆ دەرهێنان بۆیە ئەبینین سێرەکەی یەک تێکەڵ کێشیەک هەیە لە بینیانە لای ڕوانەر بارێکی دەرونی وا دروستەکە چی بۆ پێکەنین چی بۆ هەموو گوزارشتەکانی کاو مەبەسێتی ئەوە مەبەستم لەوەیە لە لای فلیمسازی کوردی ئەمە. وابزانم کاڵە تا ئێستا پێ نەگەیوە بگاتە ئەو ئاستا بەیەکەوە ئاوا ئیش بکرێت سوود لە کاری میوزیسیان وەربگیرێ. بەڵێ وەکو سەرەتا باسم کرد ئەمە لە کۆتاییە بەرهەم بەرهەمهێنانێکە ئەم بەرهەمێنانە وێنەیەکە ئەم وێنەیە هەر کەسێتیایە بەشدارە بەشێکە لە وێنە سەرەکیەکە هەنی مەسەلەن DOP لە ڕوویەکەوە چیرۆکەکەمان بۆ گێڕێتەوە مۆسیقی لە ڕوویەکی ترەوە چیرۆکەکەمان بۆ گێڕێتەوە کە لە ئەخیرا هەمویانە بن بۆی کە یەک چیرۆکە گێڕنەوە تێگەی وەستم بەڵێ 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 نانە من لەگەڵتام بەس مەبەستەکەم چی بوو لەوەیانە بەس بۆ ڕوونکردنەوە بزانم ئایا لای ئێمە کراوە چونکە تۆ ئێستا لەگەڵ ئەوە چەند کۆمەڵێ فیلمت کردووە کۆمەڵێ ئیشت کردووە ئایا بەرکەوتەی ئەوەت هەبووە ئایا لەگەڵیانە بۆ ئیشتە بەو بیرکردنەوانە ئیشت کردووە ئایا سوودیان لێت بینیوە ئەوانش لە کاتی دەرهێنانە لە کاتی وێنەگرتنە لە کات تەنانەت ئەکتەرەکانیش ئەوە مەبەستەکەم بۆ بوو بەس بابینە سەر چەمکێکی کە بۆ ئەوەی با بڵێن ئەو ڕەنگ و کەش و هەوایی فیلمەکە بدۆزرێتەوە ئایا دەرهێنەر و بەرهەمهێن و ئەوان گەشتونەتەوەی کە سەرچاوت پێبەن یان گۆڕینەوەی سەرچاوە بۆ ئەوەی ڕوونکردنەوەیەک بەرچاو ڕوونیەکت باتێ بڵێن مۆسیقای پارچەیە مۆسیقای بتۆڤن ئەیەنم ئەڵێم کاک کاوان ئەتوانی شتێک بکەی وەکو ئەمە چونکە ئەوەی بتۆڤن چاپارێزی هەیە copyright ی هەیە من ناتوانم بەکاری بێنی بەڵام من داوا لە تۆ ئەەکەم وەکو ئەو میزاجە وەکو ئەو جەوە ئەو کەش و هەوایە شتی وا لەگەڵ تا کراوە یان چەند ئاسانکاریت بۆکە بەڵێ وەکو وتم لەبەرەوەی کە ئەم ئەم بەرەمهێنانە ئەم جۆرە بەرەمێنانە تازەیە هەر جارە و بە جۆرێکە ینی ناتوانم بڵم کە بە دیاریکراوی کامیانە بەڵام ئەوەی کە ڕێگە ڕاستەکەیە با بڵێن ئەو ڕێگەیە کە ئەزمونێکی زۆری تیا کراوە نەک هەر من چەندین کەس کە لەو بوارە ئیشەکەن نەک هەر کوردانی لە دنیاە پێویستە وەکو وتم پێش ئەوەی کە فیلمەکە دروستەکرێت لەگەڵ دیۆپیادانیشن ئەم ڕەنگە ئەدۆزنەوە کە ڕەنگی فیلمەکەیان چییە و ژانرەکە چییە وەک چۆن نەزانێت ژانرەکەی چییە هی چیرۆکەکە ئەبێت لەگەڵ دانەری مۆسیقاکەیا دابنیشێت کە بگەن ئەوەی چیان پێویستە چی مەزاج و کەشوهوایەکیان پێویستە ئەمەش بە چی ئاسان ئاسان ئەبێتەوە بۆ ئەم دوو لایەنە لە ڕێگەی سەرچاوە بەکارهێنانەوە مثلەن سەرچاوە سەرچاوی فیلمی پێشتر یا مۆسیقای تر زۆر ئاسانتر ئەگەن ئەوەی کە چیان پێویستە بێگومان ئەگەر سەرچاوە نەبێت جۆرێک لە ناتێگەیشتن دروست ئەبێ ئەگەر مەگەر لە کاتێکا دەرێنەرەکە و مۆسیقەکەش هەمان کەس بن شتەکە دروست بکەن. بەڵێ کاک کاوان گیان با برادەرێکمان پرسیارێکی هەیە با پرسیارەکەی ئیش ئاراستە بکەم دوای ئەچمەوە سەر ڕێڕەوی تەوەرەکەی بەڕێزتان کاک بابان حەمەساڵە حاڵەیە سڵاو لە کاک سەرکەوت و بەخێراتنی کاکاوانەکەم بێ زەحمەت ئالەتە کوردیەکان شوێنێکیان هەیە لە ناو فیلمی کوردی تا بگونجێنرێت بۆ نمونە ئێوە ئامادەن نەی یان زوڕنا لە بینی حیوارەکان دابنێن یان ناکرێت؟ لەناو مۆسیقایە هەر دەنگێک ئەکرێت بەکار بێت چۆن لە ناو ڕسمە ئەکرێ هەر ڕەنگێک بەکار بێت یعنی لە حەزە هەیە نەک لە حەزە لە هەموو لە حەزەیەکە کە تۆ شتێک بەکارێنی دەنگێک یان ڕەنگێک هەر ئامێرێکی میوزیکی بەکارێنی ڕسمەکەی لە خەیاڵتا ناچارتەکە بەکاری بێنی ئیتر ئەگەر ئەو ئامێرە میوزیکیە کوردی بێت فلیپینی بێ سینی بێ هەر شوێنێک بێ ینی. وێنەکەی لە خەیاڵتا وێنەکەی لە خەیاڵی دەرێنەرە یان ئەو وێنەی کە فیلمەکە ئەوێ بیگەیەنێت ناچارتەکات هەر کامێک لەوانە بەکاربێنی لە کۆتاییە هەر instrument ێ هەر دەنگێک هەر شتێک لەوێ لەویا کە بەکارێت کەرەستەیەکە چۆن بۆ خانوویەک لە شوێنێکە ئەگەر جاجمێکیش پێویست بێ ئەبێ ئیلا بەکاری بێنی بە دیوارەکەەوە مەسەلەن لە وێنەکە لە ڕووی art direction ەوە ئەگەر ڕادیۆیەکی کۆنە پێویست بێ ئەبێ بەکاری بێنی یانی ناکرێت لەبەر ئەوەی ئەمە ڕادیۆیەکی کوردیە نابێ بەکاری بێنی وێنەکە داواو لەکە وێنەکە ناچارتەکات تۆ ئەمە بەکاربێنی بەڵێ نا هەر من یەک نمونەی زۆر سادە بۆ کاک بابان هێنمەوە ئەوەی کە با بڵێن ئەگەر تۆ لە فیلمەکەیە نووسە با بڵێن ئەکتەرەکە و چۆ بۆ هندستان تۆ پێویستت بەوەیە ئالەتێکی سیتار شتێکی هندی بەکاربێنی بۆی ئەو هەستە بگەێنێت یان چۆ بۆ بێگومان بۆ چاینا بۆ جێیەک گەلێ جار یعنی پێویستت بەوەیە هەر گوزارشتش لە ئەو هەستەی گوزارشتی دیمەنەکەش بێت بەڵام لەو جێیەشە ئەگەر لە ڕێ ئەوەشەوە بکرێت زۆر ئاساییە بێگومان هەنێ جار کە گێڕانەوە مۆسیقیەکە ئەبێت بە سیمبولیک ئەوە لەو شوێنە هەر زۆر ناچاری مەسەلەن وەکو تۆڵی کە باسی هندستانەکەی ئەبێ سمبولێک بێ یعنی ئەگەر کڵاوەکان مەسەلەن کڵاوەکان لە ڤیدیۆکە پیشانی کڵاوێکی هندی نازانم چی پێوترێ ئەو شتە ئەگەر instrument ێکی هندی نێنی ئەو تامە نایەت ینی ئەو داو دەرمانە هندیە لەویا نەبێت ئەو سمبولە ناگات ینی بە جۆرێک لە جۆرەکان بەڵام وەک وەک تر لە پرسیارەکەی ئەو بەڕێزە وا دیارە کە چۆن ئەکرێت instrument ێک یان ئامێرێکی مۆسیقی کوردی بەکاربێت وەکو وتم ئەوە دوو ڕێگەی جیاوازانی ئەشکرێت تۆ هەر وێنەکە و پێویستی بە سیتارێکی هندی بێ بەڵام باسی هندستانیش نەکات بەڵام ئەگەر symbolic بێت تۆ ناچاری ینی شتێکی هندی بەکاربێنی بۆی ئەم سمبولە بگات ینی بە هەردوو دیوەکە پێویست ناچارە بیت هەم خەیاڵ لە لاک ناچارتەکە هەم سمبولەکە لە ناچارتەکە کە بەکاری بێنی ئەکرێ هەرکامێکیان بێت بەڵێ با یەک دوو برادری کەش پرسیاریان هەیە باوەی ئەوانش بخوێنینەوە بۆی لەگەڵمانن چونکە ئازان هی ئەوانە هی من نییە لە خزمەتیانین کاک بەشدار هەژار ئەڵێ سڵاو لە ئێوە و لە کاوانی ئازیز یەکێک لە کارەکتەرە مانوەکانی ناو بوارەکە زیاتر لە پ ساڵە ئاگاداری کارە باشەکانیم لە سەرەتای دەستپێکی بوارەکە بە تایبەت کورتە فیلم و sound designer ێکی باش و میوزیکزانێکی زۆر باش بۆ دنیای فیلمی کوردی زۆر زۆر سپاس کاک بەشدار گیان با بێمە لای لینا خان ئەڵێ کاتێک میوزیک دروست ئەکەیت چۆن پشکنینی copyright ئەکەیت بۆ گونجاوی مۆزیکەکە بۆ بڵاوکردنەوە لە تۆڕە کۆمەڵایەتیەکاندا؟ پرسیارەکە تۆزێک من ئەتوانم وڵی ئەزام ئەزام مەبەستی چییە بەڵام بێگومان ئێمە کە یا کەسێک کە مۆسیقایەک دروستەکە بۆ فیلمێک ئەبێت خۆی لە خۆیان کە یەکێک شتێکی تازە دروستەکە ئەوە خۆی copyright ی ئەوە ینی کێشەی copyright دروست نابێ ئەگەر مۆسیقایەکی تازە دروست بکەی بۆ فیلمەکە بێگومان لە شوێنێکە ئەکرێت مشکلەی copyright دروست بێ ئێمە diegetic music و non diegetic music مان هەیە diegetic music ئەوەیە کە تۆ لە ناو گرتەکەتە مەسەلەن لەو کاتەیە تۆ یەکێک لە کارەکتەرەکان مۆسیقا عەسفەکە یا گۆرانیەک دەڵێ یاخو مەسەلەن گرتەیەک هەیە کۆنسێرتێک دەرەکەوێت ئەمە دوو جۆر مۆسیقای فیلم هەیە لە کاتێکا کە فیلمەکە دروستەکەین با بڵێن ئەمە یەکیانەوەی وەکوتم diegetic music ئەوەیە کە تۆ ئەکرێ مۆسیقاک بەکار بێنیتەوە وەک یارمەتی دیمەنەکە مەسەلەن کەسێک لە کافتریایەکە دانیشتووە لەو لاوە مۆسیقایەک ئیشەکە گۆرانیەک ئیشەکە ئەوە diegetic music ە ئەوەی non diegetic music ە ئەوەیە کە تۆ دروستەکەی تۆ دوایی لە post production ا بۆی دروستەکەی تۆ بێگومان زۆربەی کات ئەکرێت لەو کاتەیە کە تۆ لە ناو دیمەنەکە هەر شتێک بەکارێنی تۆ کێشەی copyright ە بۆ دروست بێت لە بەری زۆربەی کات ئەوەی کە بەکارێتەوە لە ناو دیمەنەکە شتێکی پێشووترە کە هەیە خۆی مەسەرەن کە تۆ لە کافتریاکە دانیشتی گوێ لە گۆرانێکی فڵان کەس دەبێ ئەم گۆرانیە هەیە ئەو مۆسیقای خۆی هەیە بەڵام لە ڕادیۆکەوە ئەڕوا یا مەسەلەن لە تەجیلێکەوە ئەڕوا ئەکرێ بە وردی لەو لەو لایەنەوە ئیش لەسەر copyright بکرێت ئەکرێ کێش زۆربەی کێشەکان کە بۆ copyright بۆ دروستە بێت لەو لایەنانەوە بۆ دروست بێت بەس ئەگەر تۆ مۆسیقایەک لە لە جۆری دۆمیانە کە مۆسیقاکە بۆ فیلمەکە دروستەکەی کێشەی copyright ە بۆ دروست نابێ بە شێوێ لە بەری تۆ مۆسیقایکی بۆ دروستەکەی یعنی وەکووە پێشتر نییە ینی پێشتر نییە تا لەمیانە کێشەی copyright ە بۆ دروست بێ ئەو ئەوە وەڵامی بەڕێزتانە بەڵام من تووشی کێشەیەک بووم لەوە لینا خان بۆ ئاگادار بی لە فیلمێکما برادرە ئەو برادەرەی کە چنینی بۆ کردم وتی سەرکەوت ئەمریکی لێرە وتی سەرکەوت چۆنە ئەم جێیە ئەم مۆسیقایە دابنێ من پێم خۆش بوتم پێم باشە بوتم بەڵام ئەمە کێشەی copyright وتی کڕین کڕیمان ئەوە نییە هەروەکو چۆنە چی سیدیەکە کڕیتەوە ئەو کڕیمان لە جێی ڕسمیەوە ئەو کڕیوتم بۆی دوایی تووشی کێشە نەبین وتی ئێمە وەصلی کڕینەکەمانەیە شتەکانمانەیە کە کڕیومانە بۆم فلیمە لە کۆتایی لەگەڵ title ی فیلمەکەیە داماننا بەڵێ دامانە بۆی نەیکڕین دوای فیلمەکە لە جێیەکە نیشاندرا نازانم لە یوتوب بوو لە چۆ بوو لە جێیەکەوە نیە شتێکیمان نیشاندا سێرمان کرد خەریک بوو فیلمەکە ڕابگیرێت بەڵام ئاگاداریان کردینەوە بەس ئێمە پێشتر پێشەوەی بۆی ڕای نەگرن ئاگاداریانمان کرد وتمان ئەو مۆسیقایەمان لەوێ هەیە کڕیومانە لە کۆتاییەکەیا هەیە ئەمە ئەبێ خۆت ئاگاداری بکەیتەوە چونکە بەتایبەت لە کاتی live ا بێت لە کاتی میوزیک بڵێن لێرە لێنی ئەبێ ئەو جێگەیە ئاگادار کەیت و بۆی ڕای نەگرن بۆ نمونە ئێمە ئێستا لەمە ئەم ستۆدیۆیە بێ ئاگاداری کەمەوە فلیم سازان پەخشەکە بێ ئاگاداری بکەمەوە یوتوب پەخشێکە live ێکە ئەبێ ئەویش ئاگادار کەمەوە هەرسێکیان ئاگادار کەمەوە بڵێم کڕیومە ئەوەتانێ کڕینەکەی ئەوەیە پێمانە ئەمە ڕای بەڵێ من جوابەکەی ئەو بە عام پرسیاری copyright ی کرد و بۆیە ئاوا وردم کردەوە هەر کەسێ بێ لە copyright نەجاتی بێ ینی کە وەختێک کێشەی copyright هەیە دیارە نەکڕدراوە بۆیە کێشەی copyright هەیە بەڵام ویستم ئەوە ڕوونکەمەوە کە مۆسیقایەک بۆ فیلمێک دروست ئەکرێ ئەو خۆی copyright ی خۆیەتی ینی مۆسیقا تازەکەی لە post production ا بۆ فیلمێک دروستەکرێ ئەو خۆی copyright ی تازەی فیلمەکەیە ئەوە تەواوی خۆیەتی کاک کاوان جان با پرسیارێکی کرد لێ بکەم لەسەر مەسلەی توخمەکانی کاتێک کە تۆ توێ میوزیکی فیلم دابنین ئەو توخمانە چیە کە تۆ پشتی پێ بەستی ئەیکەیتە بنەما بۆ ئەوەی ئیش لەسەر ئەو کارە بکەیت؟ بەڵێ ئەمەش هەر بەشێکە لەوەی کە چۆن بگەینە ئەگەینە ئەو مۆسیقایی کە بۆ میزاج و کەشوهوای فیلمەکە گونجێ بێگومان کە سەرچاوە گرنگە ئێمە سەرچاوەیەگە دۆزینەوە کە سەرچاوەکەمان دۆزیەوە ئەی لە ڕێگەی چیەوە دروستەکەینەوە چۆن ئەم ڕەنگانە دروستەکەینەوە ئەوەش پێویستی بە دینامیک و کێش و میلۆدی و هارمۆنی هەیە کە ئەبێت ینی tone ەکان نزیک بن لە یەکەوە بۆ ئەوەی کەوا بکات بتوانین هەمان جەوی هەمان میزاجی ئەو سەرچاوەیە دروستکەینەوە پێویستمان بەوەیە ڕەنگەکانی ئەو بەکار بێنینەوە یعنی پێویستمان بەوەیە ئەو ڕێگایانە بەکاربێنینەوە کە ئەو مۆسیقای تیا دروست کراوە ئەویش لە ڕێگەی چیەوە کرێت لە ڕێگەی هارمۆنی و وەکو وتمان لە ڕێگەی ئینسترومنتەکانەوە یاخو با بڵێین لە ڕێگەی ئامێرە میوزیکەکانەوە مەسەلەن تۆ لە ناو سەرچاوەکەیە جۆ لەوەیە دەنگی چەلۆ بەکارهاتووە بێگومان ئەبێت چەلۆ بەکار بێنیتەوە مەسەلەن بۆ ئەوەی کە تۆ ئەو ئەو وەزعێتە و بۆ دروست بێتەوە ئەو تامە و بۆ دروست بێتەوە مەسەلەن هارمۆنی هارمۆنی کە هارمۆنی وەکو ئەوەیە کە لە ڕەنگە مەسەلەن زەرد و سەوز تێکەڵەکەی چی دەرەچێ مەسەلەن یعنی مەسەلەن زەرد و سوور و شین تێکەڵەکەی چی دەرەچێ هارمۆنیش لە مۆسیقاە کۆمەڵێت دەنگە کە ئەبێر تێکەڵی کەی بۆی وەکو پاکێجێک ئەوە پیشان بات کە لە کۆتاییە گوێ لێ بێ لە ڕێگەی هارمۆنیەوە توانی ئەم ئەم وێنە دەنگی و گوێ لێ بێت کە لە چەندین ڕەنگ پێگاتون. بەڵێ کاک کاوان گیان تۆ من ئیشێکتم بینی لەم ڕۆژانە و داشم گرت ئەوەی بڵێن شعرەکەی هێمن کاتێک کە شعرەکەی هێمنم بینی هێمن شعرەکە خوێنێتەوە تۆ مۆسیقایەکی تایبەتت بۆ کرد تەنانەت پێویستت بە بەڵێن هەنێ کاریگەریە دەنگیەکانیشت بەکارهێنا و ئەوەی لای من جوان بوو ئەوە بوو ئیتر تۆ وەکو ئەو قاڵبە نەڕۆشتیت وەکو ئەوەی کە هەیە یەڵا بۆ شعرێک وەرە بە کەمانێکەوە بێ بە عودێکەوە بێ مەقامێکی سەبای بۆ لێدە مەقامێکی حیجازی بۆ لێدە بۆی جەوەکەی بۆ دروستکەی یان با بڵێن بڕۆ مۆسیقای نەینەوای بۆ بێنە بیخە پاڵی تارێک یان ئەمە بەس ئەمەی تۆ وا نەبوو ئەمەی تۆ تەنانەت کاریگەرە دەنگەکانت بەکارهێنا ئەمە یەکێک بوو لەوانەی کە لای من جوان بوو ئەتوانین لەسەرەوە شتێک بڵین کە چۆن کاریگەرێ دەنگیەکان بەکار بێنیت بۆ وەکو تۆن وەکو نۆتە بنووسرێتەوە بۆ مۆسیقای فیلم؟ وەکو باسمان کرد ئەمە ئێمە وێنەیەک دروستەکەین ئەم وێنەیە ئەکرێت پێویستە بە دەنگی ئەم پەرداخە بێ کە دایانی دەنگیەت مەسەلەن ئەگەر کە بینەر سەیری ئەم ڤیددیویا کات بۆی کە بزانێ بە فعلی من ئەم پەرداخەم پێ بێ کە دایانم دەنگی بێت باشە کە مۆسیقایەک بۆ ئەم حاڵەتەی من دائەنرێ لەم کاتەیە کە پەرداخەکە دائەنێم چۆن یارمەتی ئەوەیات بینەر هەست بەو لەحەزەی مم کە من لە چ حاڵەتێکام لە چ هەستێکام و بە چ هەستێکەوە ئەم پەرداخە دانێم ئەگەر بە تەنیا مۆسیقاکە هەبێت دەنگی پەرداخەکە نەبێت شتێک کەمە لەم کاتەیە یعنی لەم وێنەیە هەنێ جار پێویستە بەوە ئەبێت دەنگی ڕەشەبا هەبێت بۆ ئەوەی ئەو هەستەی ئەو لە حەزەیەوە بگەێنێ تۆ لە کاتێکا کە ڕەشەبا ئینسان چۆنە لە چ هەستێکە ئەگەر دەنگی ڕەشەباکە نەبێت لەوە چێ یعنی ئەگەر دیقەت بی لە کاتێکا لە وێنەیەکە ڕەشەبا بینی هەست بە تەوەتورەکەی هەست بە تەوەتورەکەی لەو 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 کاتایەکە هەیە مەسەلەن ئەگەر تەوەتورەکە بینی گەڵاکان ئاوای لێ دەگە دەنگی ڕەشەباکە نەبێت جۆرێک لە لە نەقس هەیە لای لە لە کەم و کوڕی هەیە لە حاڵەتەکەیە بۆ ئەوەش کە تۆ ئەتەوێت وێنەیەک و ڕسمێک دروست بکەی کە ئەم ڕسمە پێویستی بە دەنگە پێویستی بە ڕەنگە چۆن پێویستە بە مۆسیقا بێت ئەوش پێویستە بە دەنگە بێت ینی هەردووکیان کەرەستەیەکن ئەم بێ ئەو نا ئەو بێ ئەو نا ینی لە کاتێکا کە تۆ ئەیگێڕیتەوە یا ئەو ئەتێ ئەو حاڵەتە مەسەلەن لەو ئیشەیە کە ڕەشەبا و نایلۆن ئەوەی کە مۆسیقایەکی لەگەڵە سەیرەکەیت ڕەشەباکە لە دواوە لەگەڵ ئەو نایلۆنە قسەیەکەکات. باسی شتێک ئەکات ینی شتێک ئەگێڕێتەوە شتێکی دەنگی ئەکرێت ئەمە شتێکی ئەسەرەن ئەوە نەبێ بە کەلیمات بتانی بینوسی لێرە بە دەقیقی و شەو بە وشە ئەڵێ چی بەڵام کاری هوەر ئەوەیە کە لە جوڵەیەکە لە لە دەنگێکە بتانی شتێک بگەێنیت ڕسمێک بگەێنیت اینجا ئەمە پێم وانە زۆر جیا بن لە یەکتری دەنگ و ینی دەنگ سازی لەگەڵ مۆسیقا لە کاتێکا کە بەڵێ بەس من مەبەستەکەم تۆزێک لەوەیە جیابێت مەبەستم چی بوو چونکە هەستم بەو شتانە ئەکرد لە ئیشەکەی تۆیە بۆ نمونە تۆ پەرداخێکاوەیەنیت چەند ئاوی تیاابێ کاتێک کە دڵۆپێک ئاوە کەوێتە ناوی بە جۆرەی بڕی ئاوەکە تۆنی دەنگی ئەو دڵۆپە ئەگۆڕێت تۆ میوزیکێکت داناوە بۆ پاش ژێر ئەو فیلمە بۆ با بڵێن گەشتی میوزیکەکە لەگەڵ فیلمەکەیە ئەو میوزیکە پێویستی بە تۆنێکە ئەو دڵۆپە نابێت تۆنەکەی وابێت نەشاز بێت وەکو هارمۆنی لێ بێ لەگەڵە بۆ نمونە ڕەشەبا گە تۆ ڕەشەبای دەرەوە بێنی کاتێک لەگەڵ یادایانەی سێرەکەی لەوەیە لەگەڵ مۆسیقاکەیان نەڕات ئەی بۆ ڕۆشەباکە وەکو وا نەبێ بۆ بڵیت وەکو چەلۆیەکە عەزف کردووە لە ژێرەوە لەگەڵ ئیشەکەی مەبەستم ئەلەوە بوو ئاوا ئیش ئیشی بۆ ئەکرێ ئەتوانرێ بۆی بکرێ بۆی بە بەشێک لە هارمۆنی ئی فیلمەکە. ئەزانی وەکو چی وایە مەسەلەن جۆرێک لە ڕسم دروستکردن هەیە بیزەبت ئێستا بیرم نییە کە چی پێ ئەوترێ یاخود چییە ئەو شێوازە مەسەلەن ئێستا باسێکم لەوانەیە بزانانی بەڵام من بیرم نییە بۆکو نمونەیەک ئەمێ باسی بکەم مەسەلەن ڕسم هەیە ڕسمی لادێک و شاخێکە بە فڵچە زۆربەی دروست کراوە بەڵام شوێنی بەردەکان بە بارزی بە قوڕ دروست کراوە مەسەلە لەم کاتەیە کە تۆ مۆسیقایەک دروستەکەی بێگومان ئەم مۆسیقا ڕسمی ئەو شاخەیە کە دروستەکەی بەڵام لە شوێنێکا کە مۆسیقاکە ئەو ئەو حاڵەتە تێر ناکە سیرەکەی ئەبێت دەنگی شاخەکە بینی بیخەیتە ناوی بەڵێ بەڵێ ئەوەی بەڵێ بەڵێ جانا منش لە مۆسیقاکەشە وە ئەڵێم یعنی ئەڵێم بەو تۆنە بێت یعنی هەر تۆ وەکو چۆن وتم تۆنی قەترە ئاوەکە دڵۆپە ئاوەکە کاچێتە ناو پەرداخەکە تۆ خۆت لە مۆسیقای و برادرانش کە ئێستا وا لەگەڵمانن گوێیان لێمانە هەمووتان ئاشنان لەو مەسلەیە بڕی ئاوەکە بگۆڕێت تۆنی دڵۆپەکەشە گۆڕێت من مەبەستم ئەو بوو کە بکرێت لەگەڵیا بگونجێ و هەستی دڵۆپە ئاوەکەش بگەیەنێ. بەڵێ ئەوە ئەوە ئەو کاتە ینی بێگومان ئەو کەسە دیاریە کات کە ئەوێ تا چەند خەیاڵەکەی تەشویق پێبات مەسەلەن تا چەند بارزی کە خەیاڵەکە جۆرێکە لە تاقیکردنەوە جۆرێکە لە شتێکی تر کە بەکارێنی مەسەلەن وەکو ئەوەی ڕسمی دیوارەکە ڕسمی دیواری لادێکە کە لە شاخەکە مەسەلەن شاخێک لە دواوێ و ڕسمی ڕسمێکمانەیە شاخێک لە دوا و خانوویەکی لادی لە دانراوە خانوویەکە لە دێکا دانراوە بە قەڵەم دروستەکەیتەوە بۆ ئەوەی کە تێکەڵەیەک لە ناو سروشت و لە ناو هوەر تێکەڵکەی لە ناو سروشت و لە ناو دروستکردن تێکەڵکەی جاریوە ڕەنگی قوڕەکە بەکارێنی بۆی کە بۆیاخەکەی پێ بکەیت بڵێ بڵێ ئەوە با بڵێن زیاتر بێتە سروشتیەکە یا با بڵێن بە عەربی لە ئیشی شێوەکاریە پێڵێن بارز با بڵێن لای خۆمان بە کورتی بە کوردی توانین بڵێن هەڵتۆقین یان دەرپەڕی و با بڵێن دەرکەوتن و لە مۆسیقاشە بە هەمان شێوەیە یعنی بەوەیە تێکەڵ کێشێ بکەیت لەگەڵ ئەوەی کە لە سروشتا هەیە چۆلەکەیەک بلبلێک یان دەنگی ڕەشەبا یان ئەو شتانەی کە هەیە هاژەی شەپۆلی دەریا ئەمانە چۆن بەس من مەبەستەکەم هەر ئەوە نەبوو کە چۆن بتانی هارمۆنیەکە تێر و پڕکەی بابینە سەر جۆرێکە لە تعاملێکی مینیمال ینی. پێویستە مینیمالانە تعاملکەی بۆی بگەیت ئەوەی کە شتی ڕاستی و ناڕاستی تێکەڵ بکەیت. بەڵێ با بێنە سەر شتێکی کە لە فیلما گەلە جار فیلمی مێژووی مۆسیقای تایبەتی خۆی ئەوێت فیلمی ترس بە هەمان شێوە مۆسیقای تایبەتی خۆی ئەوێت بەڕێزتان لە ئیشێکی با بڵێین هێما ئامێز سیمبولی و مێژووی ئیشەکەی کاک هەوراز کاک هەوراز محەمەد دەرهێنەر هەوراز محەمەد کە ئیشەکە بۆ خۆی هەم مێژووی بوو هەمیش لە هەمان کاتە هێما ئامێز بوو لەوەی پێکەنین و بیرچوونەوە مۆسیقاکەی بەڕێزتان بۆتان کرد ئەوەی کە من بینیم تێکەڵکێشیەکی جوان لەو بەینەیا هەبوو، هەستم کرد لەگەڵ کاک هەورازا زۆر دانیشتوون قسەتان کردووە، وام هەست کرد بەیەکەوە دەرهێنانتان کردووە، وام هەست کرد بەیەکەوە مۆسیقاتان بۆ کردووە. هەرچەنێ من شرۆڤەیەکم لەسەر ئیشەکەی کاک هەوراز کرد، لێرەش هەر لەگەڵ کاک هەورازە پێشکەشمان کرد، بەڵام شاڵا پێش ئەوەی لەگەڵ تا بەڕێزتا دانیشتینایە لەم دانیشتنە جارێکیش کە گوێم لە مۆسیقاکە بگرتایەتەوە بۆی وردەکاریەکانم پێت بوتایە لە کۆ سەرنجم هەبوو لەسەری بەس ئێستا وا فریا نەکەوتم بزانم بەڕێزتان خۆت بۆچوونە چییە؟ بێگومان لەگەڵ کاک هەوراز تەنجی چەند ئەزمونێکمان هەیە خۆشتەزانی دووبارە بوونەوەی چەند ئەزمونێ تێگەیشتن خێراترەکات و جگە لەوەش هاوڕێتی واکات کە تێگەیشتن زۆرتر بێت ینی زۆر جارە هەستەکەی جاروە پێشەوەی بەرامبەرەکە شتێکە پێ بڵێتەوە زانی ئەو چی ئەوێ یاخو بەعکسیشەوە ئەوە ئەزمون و زۆر گۆڕینەوەی خەیاڵ واکە ئەوە دروست بێ ئەمە لەو پرۆژەیە ئەم پرۆژەی پێشترمان هەبوو کە کاگەوراز جۆرێک لە ئیشکردن لە ئیشەکانی زیاتر لە مێژووە ئیشەکات ینی جۆرێک لەوە بەکارهێنانەوەی شتە مێژووییەکان بۆ بۆ فیلمێکی تازە کە بۆ گەیاندنی پەیامێک لە ڕێگەی مێژووە لە فیلمێکە کە ئێستا دروستەکرێ مەسەەن ئەزمموی پێشترمان هەبوو لە فیلمی ئاوێنەیە لە شوێنەکە باس لە کەشێکی شوێنێکەکە وەکو مەرقەدێک وایە کەسێکە کە خۆی مەلایە ڕاستەکەی باسی ئەوەی کەوتی چۆن ئێمە دەنگی ئەم مەلا محەممەد هەیە کە زۆر ئاشناین پێین زۆر بەمان کە جۆمان لی بووە هەر سلێمانی سلێمانی بەدەنگی ئەو ئەتوانم بڵێ مەناسرێتەوە بە مەقامەکانی ئەو با ئەوە بڵێین یان چەمکێکە لەوە کە گوێت لێ ئەبێ هەستەکەی ئەمە سلێمانییە تام و بۆنی سلێمانییە تایبەتیەکی خۆی هەیە بەڵێ. بەڵێ بەڵێ مەسەلەن لەوە یەکسەر کە باسی کرد تەجروبەمان کرد تەجروبەیەکی باشیش دەرچوو ینی جۆرێک بوو لە بەکارهێنانەوەیەکی مەسەلەن تۆمارێکی دەنگی کۆن لەگەڵ بەرهەمێکی لەگەڵ بەرهەمێنانێکی تازەیە ئەوەمان دروست کرد دوای دوای ئەتوان بڵێم دە ساڵ ئەزمموی ئەوەی بێگومان لەو بەینا چەندین ئیشی ترمان کردبوو بەڵام لە دوای دە ساڵ ئەو ئەزمموی پێکەنین و بیرچوونەوە هاتە پێشەوە بەبێ ئەوەی کە باسی ئەوە بکەین مەسەلەن بە دەقیقی ئەو شتە چی ئەمانێت مناقەشەی چیرۆکەکە کرا سیناریۆکە و فیلمەکە بینرا و ئەوانە باس کرا فیلمەکە خۆت بینیوتە باسی زۆرێک لەوە کات کە هەڵەیەک کە چەندین جار دووبارە بێتەوە لە تاریخە کە کۆمەڵێ خەڵک چەندین جار غەڵەتێک دووبارە ئەکەنەوە بۆ ئەوەی کە بۆ شتێکی کاتی غەڵەتی مستەقبەلیەکەن مەسەلەن دیسانەوە ئەچنەوە ئەوڵ بەهۆی ئەو غەڵەتەوە دیسانەوە ژیان دەست پێکاتەوە و بۆ کۆی جۆرێ لەوەی کە ها مەسەرەن لە ئیفلاسیەوە دیسان دەستەکەیتەوە بۆ دوای سە ساڵ غەڵەتێکی عینیش دەکەیتەوە ڕێگەچتەوە وەکو مار و پێژەچتەوە ئەو مەسەلەن کە بیرم لەوە کردەوە وتم باشە مەسەلەن مقامی ئەوەڵ سەحرە بۆ بەکارنێنینەوە ئەوەڵ سەحرە بە شێوەیەکی بە شێوەیەک تەوزیفمان کردەوە کە هەستەکەی ئەم ئەوەڵ سەحرەیە خۆی لە ئەسڵا بۆ ئەم حاڵەتە دروست کراوە کاڵێ ئەوەڵ سەحرە دیسان بەیانێکی ترانیەوە دیسانەوە هەمان تاس و حەمامە بە کوردیەکەی کە نارنەوە بۆ کاک هەوراز گوێی لێگر زۆر زۆر بەلایەوە جوان بوو بەس یەکسەوتی باشە بۆ ئەمە ئەنی وەکو ئێستا بیرم بێ ئەو پرسیارەی کرد منیش چۆن ئێستا شیم کردەوە بۆ نوعاشیم کردەوە ئەنی هەستمان ئەنی هەستێکی وا دروست بوو ئەو پێش ئەوە بیزەبت مناقەشەمان کردووە کە چیمان ئەوێ جا ئەم دووبارە بوونەوەی ئەزمونکردنە لەگەڵ یەکتریا زۆر کات واو لەکە پێش ئەوەی کە شتێک بە یەکتری بڵێ زووتر تێبگەی لەوەی کە چیتان هەیە چیتان ناوێت جا ئەو ئەزمونەیەکێکە لەوانە کە لە دوای دە ساڵ دووبارەکردنەوەی جۆرێک لە هەمان حاڵەت بەڵام جارێکیان ئەو تەرحی کرد جاری دووەمیان من تەرحم کرد ینی مەسەن باسەکە لەوەیە کە ئەزمونکردن چی دروستەکات چۆن واکات زووتر تێبگەی لە یەکتری؟ کاک کاوان گیان برادەرانی کە پرسیاریان هەیە لەوەیە دەستخۆشی بێ بەس پرسیار بێ بە لایەکیان لێ بکەینەوە. وەڵا فەرموو. کاک بڕیار اسماعیل محێدین ئەڵێ سڵاوتان لێ بێت چاوم ڕوون چاوم ڕوون بە بینینەوەی کاک کاوان پرسیارەکەی لێرەوەڵێ تا چەند دەرهێنەرە کوردەکان گرنگی ئەدەن بە دابینکردنی بودجەی پێویست و شیاو بۆ دروستکردنی میوزیک؟ بەڵێ بێگومان ئەوە بڕوا ناکەم بەس لە مۆسیقایە وابێ لە کاتی بەرەمێنانی فیلمە لەبەری وەکو وتمان ئەو ئەو مەسلەیە تازەیە ئیشێک کە چەندین کەس تیا بەشدار بێ بەڕاستی جاری وایە واو لێ دیترەکەیت ئەوەی کە مەسەلەن با بڕین بۆ لای فڵانە کەس بەشکم کەمترمان لێوەرگێ ئیتر ینی جۆرە لە دووبارە بوونەوەی ئەم قسەیە هەیە هەر کاتێ تەلەفونێکە بۆ کرێ پێ دەڵێن ئەم ئیشە هەیە بەس بەو خۆیان بودجەکەمان یعنی دایمە پێش سیناریۆکە جۆ لەو قسەیە بێت کاڵە بۆ خۆیان بودجەکەمان مشکلەیەکی یعنی بڕا ناکەم بە تەنیا بۆ مۆسیقاش وابێ بەڵام ینی وەکو مۆسیقا باسیەکەم ئەکیدم لە هەموو کاستەکە یا لە هەموو ستافەکە ئەو جملەیە دووبارە بێتەوە ئەوەش لەبەرەوەی ئیشەکە نەبووە بە نەبووە بە بزنسێک کە بزنسێکی تاواتی ینی خۆی خۆی بژێنێ خۆی خۆی تاو ینی خۆی تاوکە بە نوعێ لە نەوعەکان بێ بە ئیشکردنیی ڕاستەقینە هەر شتە و حەقی خۆی وەرگریان تر زۆر کات ئەو مشکلەیە دروست دەبێ زۆر ڕێزمەیە بۆ کاک بڕیار کاک بڕیار خۆشی مۆسیقیەکی زۆر باشە و مۆسیقای گۆرانی و فیلم و زۆر ئەوانەش دروستەکە یەکێکە لە کەسە بەتواناکان و زۆر زۆر هاوڕەشمە دەستەکانی خۆش ڕووناخان ئەڵێ مەشەدەکان مۆسیقا ئەبێ بەپێی مەشەدەکان بڕوات ئەوە یەکەم مەرجی ئەساسیە بۆ دروستبوونی مۆسیقایەکی سەرکەوتوو. ئەڵێ پێت وایە ڕۆحی هەموو فیلمێکیش مۆسیقاکەی بێت؟ خۆی لە ڕاستیە فیلم هەیە هەر مۆسیقای نییە ینی مۆسیقای بۆ دروست نەکراوە زۆر فیلممان هەیە کە هیچ مۆسیقایەک بەکار ناتۆ تایە ئەمەش دیسانەوە چینەوە سەر ئەو حاڵەتەی کە ئەمە وێنەیەکی گشتیە کە تۆ وێنەیەک دروستەکەی لە شوێنەکە سەیرەکەی بەڵام بە تەنیا بە sound effect یا بە کاریگەریە دەنگیەکان ئیشەکە ئەگات. یاخود بەو بەو نەبوونی مۆسیقایی لە ئیشەکە مۆسیقای ئیشەکە گا بە جۆرێک با بڵێین مەسەلەن چۆن بێدەنگی معنای هەیە وەکو دەنگێک وایە ینی بێدەنگی هەستێکت دەاتێ ئەکرێ نەبوونی مۆسیقاش هەستی مۆسیقا و باتێ ینی بە جۆرە لە جۆران کە بیری مۆسیقا بکەی خۆی ئەو مۆسیقا چۆن لە بێدەنگیە هەست بە دەنگەکەی لەوەشە هەمان پەیام ئەتوانی بگەێنی بەڵام ئەوە کەوێتەوە سەر ئەوەی کە دەرهێنەرەکە کامیان هەڵەبژێرێ ئایا بە کاریگەرە دەنگەکان فیلمەکە ئەگەیەنێت چیرۆکەکە ئەگێڕێتەوە یاخود وا ئەکات مۆسیقاش بەشێک بێ لە گێڕانەوەی ئەو چیرۆکە یعنی مەبەستمەوەیە ئەکرێت مۆسیقاش نەبێت و فیلمەکەش فیلمێکی تەواو بێت. بەڵێ من ئێستا لە ناو ئەم ڕوونکردنەوەی بەڕێزتانە من پرسیارێکم لا دروست بوو بەڕێزتان با بڵێن ژەنیاری ئامێری دەف و زەرب و ئیتر ڕتمیەکانن ترپەیەکانن با بڵێن بیکەینە کوردی ئەڵێ نامێرە ترپەیەکان جار هەبووە بەلای خۆتەوە خۆی فیلم هەیە زۆر فیلم هەیە بەس ئامێری ئیقاعی بەکار هاتووە چی دەهۆڵ چی تر بانگۆز چی ئەوانی تر لە لای خۆت جار وا هەبووە بتانی بەس بەوە هەست بگەیەنیت؟ بەڵێ خۆ ئەویش ئەویش هەر ڕەنگە یعنی هەر ڕەنگێکە لە ڕەنگەکان کە تۆ ئەم ڕسمە دروستەکەی پێویستە بەو ڕەنگەیە کە لە ئامێرێکی ڕیتمیا هەیە ناچاری ئامێرە ڕیتمەکە بەکاربێنی ینی لەبەری وێنەکە و پێویستی بەوەیە فەرق ناکات چونکە مەسەەن دەنگی ئامێرێکی ڕیتمی با بڵێن دەف مەسەەن کە دەنگی پیاکێشانە دەنگی دەرگایەکی هەر پیاکێشانە ینی ئەم وێنەیە یان ئەم سروشتە ئەم ژیانی کە ئێمە تیاین هەموو دەنگێکی ڕق و دەنگێکی نەرم و هەموو هەموو ڕەنگ و دەنگێکی تایە چۆن لە وێنەیەکی دروستکراوە کە بە قەڵەمێک بە بۆیەک دروستەکرێ هەموو ئەوانەی کە پێویستە لەو کاتەیە بەکاری بێنی ئامێرە ڕیتمەکانی شەر کەرەستەیەکن هەر ئامێرێکی تر بەڵێ لینا خان پرسیارێکی ئەڵێ بەپێی ئەزموونەکانت هەڵەکانی میوزیکدانەرەکان چین لە هەڵبژاردنی میوزیکەکان بۆ فیلم بە تایبەت لە کوردستان؟ هەنێ جار هەنێ جار ئەو ئەو مۆسیقیەی کە مۆسیقا بۆ فیلم دروستەکە هەنێ جار خۆی مۆسیقی مۆسیقای فیلم نییە هەنێ جار هەر خۆی هەڵەکە لێەوە دەست پێکات مەسەلەن ناکرێت کەسێک لە بەرەی مۆسیقیە بچێ دەرسی مۆسیقاش بڵێتەوە و مۆسیقای فیلمیش دروستکا و مۆسیقای گۆرانیش دروستکا و ئیتر نازانم مۆسیقای ڕەوزەش دروستکا و ئەمانە یعنی جۆرێک لە مەسەلەن پیشەی نەبوون واکات کە ئەو کێشەیە دروست بێ تێگەی مەبەستم چۆنە؟ بەڵێ هەر من من لەگەڵتام بۆ نمونە تەبعەن ئەوەی کە بەڕێزت باسە کرد وتت من نەم خوێندووە بۆی لە ئەزمون لە ئەنجامی ئەزمون ئێمە هەمومان بە کامیرەمانمانەوە بە سیناریۆ نووسمانەوە هەر هەمومان لە بوارەکەیا تازەین یعنی ئەمانەیە خۆمان دروستکەین ئەمانەیە شت دروستکەین لە فیلمی نێرگز بووکی کوردستانە لە فیلمەکەیە دەهۆڵ پێشانەدا دەهۆڵ و زوڕنا ئێکەچی مەسەلە نازانم کێ ئەو مۆنتێرە کێ بوو عەرەب بوو کێ بوو کە چنینی بۆ فیلمەکە کردبوو دەنگیان خستبووە سەری سێرمان کرد کاکە تەپڵ و زەرب و باڵەبان بوو ئێمە ئەمە جێ پێکەنینە یعنی هەڵەیەکی گەورەیە ئەمە ئەمە لەوانە جاری وایە دەرهێنەر هەیە مۆسیقا بەکارێنێت یعنی کە کارەکتەرەکە ئامێرە مۆسیقیەکەی بەدەستەوە بەس هیچ لە مۆسیقاکە نازانێت ینی مەسەلەن. ئەو گەورەترین کێشەیە لە نەتیجەی ئەو ئەوەیە کە هەمومان بە ئەزمون کردومانەوە وە جارانیش یعنی پێش ڕاپەڕین زۆربەی ئەو فیلم و دراما و تەمسیلە کوردیانە کە ئەکران لە تەلەڤزیۆنە با بڵێن کەسە عەرەبەکان لەوێ بوون ئەیان بر بەڕێوە مۆنتاجیان ئەکرد یان ئیشەکانیان ئەکرد ئەوە کێشەکانی دروستە کرد چونکە تێناگەشتن یعنی وەکەوەی کە کلیپی تەلەڤزیۆنەکان ها لە تەلەڤزیۆنی کەرکک خۆتان هەمومان بینیومانە سەرەکەی کەمان لێدا کامیرە لەسەر ساز بوو لەسەر عود بوو کاکە چۆنە بێ یعنی تۆ بێ کامیرەکە بزانی ڕوو لە کوێنی کێیە کامیر سۆلۆی کەمان بوو ئەچوە سەر ئەوی تر با ئەم کێشەیە لەوە دروستە بێ کە مەسەن ئەم پرسیاری ئەم بەڕێزە مەسەلەن جاری وایە فیلمەکە چیرۆکەکە بە وێنە نەتوانراوە بە باشی بگێڕێتەوە ئەم دەرهێنەرێت بە تۆ ئەڵێ لە هەموو شوێنەکە داوای مۆسیقا لە تۆکە بەڵێ بۆ پڕکردنەوە بۆ پڕکردنەوە ینی ئەمە ئەبێتە نعیم لێ نەزانین یاخود ئەزمموی تەواو لە ئیشەکەیە واکات ئەو حاڵەتانە دروست بن ڕاستی بەڵێ بەڵێ هەر لەو درامایانە دراما و فیلمی ئەو کاتانەی پێش ڕاپەڕین ئەوە یەکی بوو لە کێشەکان بڕیارێک هەبوو چونکە ئەنفال کرابوو ئەنفال هەرایەکی گەورەی جیهانی دروست کرد لەسەر ڕژێمی سەدام کە 5000 گوندی وێران کردووە ئیتر سەدام بڕیارێکیان دا داوایان لە ڕێی تەلەڤزیۆنەوە داوایان کرد کورد هەرچی جێیەک یەک تۆز لادێی تایە ڤیدیۆی بگرن بە گۆرانی کلیپ دراما بیهێنن لە تەلەڤزیۆن پێشانی دەن بەسەوە بکەن ئەو ماوەی ئەوە بوو ئیتر سێرمە کرد درامامانە بینی دراماکە ئەو شەوە با بڵێن دە دەقە دیمەن بوو بەڵام پێنج دەقە حەو دەقە هەر بەس چی بوو بە ناو کەش و هەوا و لادێ و سروشتا ئەڕۆشت و مۆسیقایەکیان خستبووە سەری تر ئەو مۆسیقای هەر لێدرایەوە هەر لێدرایەوە هیچ پەیوەندی بە بابەتەکەەوە نەبوو جۆرێکە لە لە پڕکردنەوەی نەقز بزەبت هەروەکوی مەسەلەن گۆرانیەکی ناخۆش گۆرانێکی ناخۆش دروستەکرێ مەسەلەن گۆرانەکە ئەمەنە ناخۆشە بێ بچن کلیپێکی شەش دەفتەری بۆ بکەن بۆی کە خەڵک تااقەت لێ بێ گوێی لە گۆرانەکە بگرێ بە وێنەکە شتەکە پڕەکرێتەوە ینی هەر هەردوو لایەنەکە جۆرێکە لە لێ نەزانین با بڵێن بڵێ کاک هەڵوێست دوو کۆمێنتی حەزەکە مەردووکی بەیەکەوە دابنم یەکەمیان هەڵوێست قەرەداغی ئەڵێ سڵاوتان لێ بێ کاوانجان ئەڵێ سڵاوتان لێ بێ کاوان گیان ڕازیت لە کاری مۆسیقا ئەم شۆپەڵ ئەم شەپۆلە تازەی فیلمی کوردی هەست بە پێشکەوتنەکەیت؟ وەڵاهی لە ڕاستە ینی ئیشە تازەکان ئەگەر تەلەڤزیۆنی نەبێ نەم بینیون ینی مەسەن ئیشە تەلەڤزیۆنەکانم بینیوە ئەوەنەی ئاگادار بم کەمترین شتی دڵخۆشکەر هەیە لەو لەو بوارە. بەڵێ با بێنە بچینە سەر پرسیاری دوایەوەی ئەڵێ و ئایا مۆسیقا ئەتوانێت سیناریۆی خراپ بشارێتەوە؟ سوپاسیشمانەکە. ئەوە زۆر سوپاس بۆ کاک هەڵوێست ئەوە هەرەوە بوو کە ئێستا باسمان کرد ینی جۆرێکە لە لێ نەزانین هەر مەسەلەن چۆن کەسێ کارە خراپەکانی خۆی بەکارە باشەکانی زەلامێکی تر پەردە پۆشەکە ئەویش عینی شتانی هەم ئەتوانی مۆسیقایەکی خراپ بە وێنەیەکی باش ڕووزەر بکەی و بە عکسیشەوە بەڵێ کاک بابان حەمە ساڵح ئەڵێ باسی ئەوەتان کرد کە فیلمێک مێژوویی بێت میوزیکەکەی جیاوازە ئەی ئەگەر فیلمێک لە دوو بەش پێک بێت بۆ نمونە باسی دەیان ساڵ بەر لە ئێستا بکەیت و دواتر بێیتە سەردەمی ئێستا ئایا میوزیکەکە بگۆڕدرێت یان ئالەتە تازەکان بەکار بهێنرێت؟ فیلمەکە چۆن سیناریۆکەی نووسراوە چۆن چنراوە لە ناو مۆسیقاکەشا بە هەمان شێوە دائەڕێژرێت ینی لە کوێ پێویست کە هەستی وەختێکی تەریخی بیت بە حاڵەتەکە ئەبێ وا بکەیت. ئەگە بگۆڕێ بۆ سەردەمی تازە ئەبێ بیگۆڕیت ینی چۆن لە فیلمەکە گۆڕێ بێ لە مۆسیقاکە شا بگۆڕێت بێگومان بەڵێ هەمووی بەیەکەوە کەرەسەکان شەگۆڕێ هەمووی چونکە هەر دەکات دەکات بەڵێ کاک هۆزان هەڵەدنی ئەڵێ پرسیار کاوان جان هۆکار چییە مۆسیقای فیلم درەنگ ئەگاتە ناومان وەک گەڕانەوە بۆی بۆ چێژ بردن لە دەرەوەی فیلمەکە وەک فیلمی Godfather بە نمونە گۆرانی ژاڵە نمونەیەکە پاش باش ماوەتەوە لەگەڵمان بەس هۆکار چییە ئێستا ئەمە ناگاتە لامان؟ لەبەرەوەی لە هەنگاوی یەکەمەوە ئەم شتە بە ڕەسەنی دروست ناکرێت کە ئەڵێن ڕەسەن یعنی بە ڕێگە ڕاستەکە دروست ناکرێت مەسەن فیلمی گاتفاڵە لە بە جۆرێک دروست کراوە کۆمپۆزەرەکە و ئەنی دانەری مۆسیقاکە و دەرهێنەرەکە و سیناریست و هەمویان لە دانانی یەکەم قەڵەمی فیلمەکەەوە بەیەکەوە بوون بۆ ئەوەی کە بزانن چیان هەیە بۆ فیلمەکە ئێ ئەمە واکات کە ئەڵێن ئێمە وێنەیەکمان هەیە بە دە کەس دروستیەکەین چۆن وا لەم وێنەیە بکەین وا هەست بکەین کە یەک کەس دروستی کردووە ئەگەر ئێمە توانیمان وێنەیە کە بەدەست بە دە کەس دروستیەکەین ئەو هەستەی بینێ خەڵک وا هەست بکات کە یەک کەس دروستی کردووە بێگومان زۆرتر لە دڵەنیشێ زۆرتر ئەمێنێتەوە لەبەرەوەی ئەم بەرهەمە نیسبەتی ڕاستگۆیانەی گەیاندنی ئەم خەیاڵە بۆ وێنەکە زۆر زۆرترە لەوەی کە لەناو ئەو دە کەسەی فیلمێک دروستەکەن دووری هەبێت مەسەلەن کەمترین بەریەکەوتن هەبێ یعنی چەندێک نزیک بن لەیەکەوە ئەوەنە باشتر دروزە بێ ئەوەنە بە ڕەسەنی زۆرتر بە ڕەسەنی دروزە بێت و ئەوەنەش زیاتر ئەمێنێتەوە بەڵێ کاک کاوان کرمانج فەتاح کاک کرمانج فەتاح ئەڵێ سڵاوتان لێ بێت زۆر جار لە دراما و فیلمەکاندا سەوتی میوزیکەکە ئەوەندە بەرزە ناتوانین گوێت لە حیوارەکان بێت ئەمەش زۆر لە دراما و فیلمە کوردیەکان بەدی ئەکرێ نەتوانراوە کۆنتڕۆڵ بکرێ یان هۆکاری نەزانینە چونکە میوزیکی فیلم یان دراما زۆر گرنگن بۆ بینەر جا من پرسیارێک ئیزافە ئەکەم بۆ سەر پرسیارەکەی ئەو تۆ کاتێک لە کە میوزیکەکەیان داناوە بۆ ئیشەکان میوزیکەکانی کە تۆ کردوتە خۆت لەگەڵ ئەو کەسێک کە خەریکی چنینە لەو کاتەیە ئامادە بوویت ئازای هەنێ جار هەیە کە ئەم ئیشە ئەم ئیشانە هەر کەسێک کە خەریکێتی بەڕاستی وەکو هەموو ئیشێک پێویستی بە وردەکاری و شارەزاییەکی زۆر هەیە ینی وەک هەموو ئیشێک ینی هەموو ئیشێک پێویستی بە شارەزایەکی زۆرتر هەیە بۆی کە ئیشێکی باشتر دروست بێ مەسەەن جاری وایە تۆ ئیشێک دروستەکەی مەسەن فیلم هاتووە بۆ من فیلمیان ناردووە بۆم فیلمەکە sound effect ەکە یا با بڵێن کاریگەریە دەنگەکانی هەمووی لەسەر نەبووە هێشتا کە مۆسیقای بۆ دروستەکەی بە هەستێکی ترەوە ئەم مۆسیقا بۆ ئەم فیلمە دروستەکەی لەبەرەوەی کە تۆ سەیرەکەی هەنێ شوێن مەسەلەن دەنگی ڕەشەباکەی تیان نییە هێشتا تۆ مۆسیقایەکی تری بۆ دروستەکەی ئەم هەنگاو بە هەنگاوە لە دروستکردنی ئیشێکە ئەبێتە هۆی ئەوەی کە جاری وایە تۆ مۆسیقاکە بۆ فیلمەکە تەواو کردووە ئەینێریتەوە ئەخرێتە سەر فیلمەکە کە سەیرەکەی تەوە سەیرەکەی لەو شوێنە دەنگی ڕەشەباکە و مۆسیقاکە چوون بە ناو یەکتریە بۆ لەبەری ئەمە تێنەگەیشتن هەبووە لاوەڵا مەسەلەن ئەم وەکو وتمان چۆن کەسێک چۆنە بە ئیشەکەەوە دروست کرابێت دە کەس دروستی کا بەڵام ئێمە هەستکەین یەک کەس دروستی کردووە. ئەگەر دەنگ زۆر بێ یا مۆسیقا زۆرتر بێ ئەوە بۆمان دەرەکەوێت کە ئەم مۆسیقایا دە کەسی زۆر جیا لە یەک دروستیان کردووە تێگەی مەبەستم بەڵێ یعنی ئەوەش کرد لە شوێنێکا مۆسیقا زۆرتر بێ یا زەرە لە دەنگی کاریگەریە دەنگەکان بە ئەوەنە زۆرتر بێ یا بەعکسەوە بێگومانەوە هەر ئەوەیە کە بە باشی بە شارەزایانە دروست نەکراوە ئەوەیە ئەبێ مەسەلەن ئەو کەسەی بە بۆچوونی من بە بۆچوونی من وا باشترە بەڕێزتان لەگەڵ ئەو کەسە کە ئەو کەسێک کە خەریکی چنینی فیلمەکەی تۆ لەوێ بی گەلێ جار وا پێویستەکات تۆ ترپەکان ئیقاع لەگەڵ شتەکانا بگوجێ جوانترە چونکە ئیشت بۆ کردووە تۆ. بێگومان هەنێ ینی ئەو ئەو حاڵەتەی کە باسێکەین بۆیە وتمان پێویستی بە شارەزایەکی زۆر هەیە لە بەرەوەی ئەگەر هەنێ شتە کە شارەزایی ئەوێت پێویستی بەوێ دانیشیت هەر دیمەنێک چەندین جار گوێی لێ بگریتەوە بۆی بزانی ئەم دەنگی ڕادیۆیە بۆچی زۆرتر بێ لە مۆسیقاکە و بۆچی کزتر بێ چونکە ئەمە هەمووی سمبولە بێ بیگەیەنی ینی جاری وایە مۆسیقاکە هەر لەو شوێنە قەتەکەی لایە بێ ئەڵێ بەس با دەنگی ئەم ڕادیۆ هەبێ بەرەی بەدەنگ ئەم ڕادیۆ ئەگات ئەم ئەم شوێنە یعنی چەندین چۆن سەیری ئەم دیمەنە چەندین جارەکرێتەوە ئایا بزانین لە ڕووی ڕاکوارەوە چ غەڵەتێک هەیە لە ڕووی چیرۆکەوە لە ڕووی مەسەلەن wrong direction نازانم کۆمەڵێ شت کە ڕەبتی بە بەرەمهێنانەکەەوە هەیە بۆ ئەوەی کە دیمەنێکی کامڵ هەڵبژێریت ئەبێت چەندین جار بی لۆ بکەیتەوە دەنگ و مۆسیقا لە ئاخیرا چی و گوێ لێیە بێگومانە بێ بەیەکەوە دابنیشن ئەو کەسەی کە میکساجەکە ئەکات و ئەو کەسەی کە مۆسیقاکەی دروست کردووە. بەڵێ کاک کاوان گیان پرسیار نەما من لای خۆشمەوە پرسیارم نەما لە کۆتاییە ئەتەوێ بڵێی چی بۆ مۆسیقای فیلم بە تایبەت بۆ کەسانەی کە فیلم میوزیکەکەن؟ بەڵێ شتێکی وام نییە بەڵام هەر ئەوەیە کە وەک ئەوەی کە لە باسمان کرد لە ئەوڵەوە تا ئێستا ئەمانەیە ئەوە بگەێنین کە چۆن کە فیلمێک دروستەکەین هەوڵ بین ئەو چەند کەسەی کە لە فیلمەکە بەشدارن ئەمەنە نزیک بنەوە لە ئیشەکە وەک ئەوەی لە ئەخیرا کە فیلمەکە بینین هەستکەین یەک کەس دروستی کردووە. بەڵێ هەر ئەوانە جوانە دەست خۆش. ئەمە کە ئەمە زۆر زۆر پێویستە بۆی کە ئیشێکی ڕەسەن دروست بێ ڕاستگۆیانە بێتە دەرەوە ینی ئەوە ئەوە واکات تا ڕادەیەکی زۆر زۆر ئەوەی لە خەیاڵمانە بچێتە ئەو شوێنەی کە بینەر ئەیبینێ یا گوێیان لێ ئەبێت ینی ئەوە زۆر زۆر گرنگە بەڕای من. بەڵێ هەرچەنێ من وتم کۆتاییە بەڵامەوە لیناخان پرسیارێکی ئەڵێ ئەڵێ چی software ێک بەکارەهێنن بۆ میوزیک دروستکردن ئایا تەکنۆلۆژیای ناو کوردستان لە ئاستی جیهانیدایە؟ ئەو software ەی کە بۆ زیاتر بۆ فیلم بەکارێت پێوتێ Logic ناوی Logic ە ناوی پرۆگرامەکە ناوی Logic ە بەڵام کوردستان و ئێرە و هەر شوێنێک ینی ئێستا وەکو جاران نییە هەر شتێکی بێ بە ئاسانی ئەگاتە هەر هەر شوێنێک ینی مەگەر لە کوردستان کێشەیەک هەبێ کە کەمتر کەمتر گەیشتوین بەوەی کە شتی original بکڕین یعنی مەسەلەن ئەمەش ئەم software انەش بە تەنیا بەس خۆیان نین ئەبێ ڕۆژانە update بی لەگەڵ یانە ڕۆ ئەم update ەش لەوە کرێ بەردەوام شتی تازە دروزە بێ بێ بکڕێت و بۆی کە دوانەکەوین لەوەی کە هەیە لە دنیا. بەڵێ کاک کاوان گیان زۆر زۆر سوپاسی بەڕێزتانەکەین بەرنمەکە دەوڵەمەند کرد و ئەم وانەی بەڕێزیشتان بوو بە سەرچاوەیەک. بۆ نەوەی داهاتوو بۆ ئەو کەسانی کە ئێستاش کە خەریکی کاری فلیم سازین بە تایبەت فیلم میوزیک کە کارێکی زۆر زۆر پێویستە ئێمە لێرە وەکو فلیمسازان ئەمانەوێت سەرچاوەکان کۆکەینەوە بەرچاو ڕوونی کۆکەینەوە بۆوانەی دوای خۆمان دەست خۆشی لەکەم زۆر زۆر خۆشحاڵ بووم بە هاتنتان و بە قوبولکردنی داواکەم ئەوە بای هەمووی بوو و ئازی منی چاوەکەمی تام و هیوادارم ئەوەی کە باسمان کردووە ببێتە جێی سوودێک بۆ هەر کەسێک کە پێویستی بێ ئەگەر کەمیش بێ و داوای لێبوردنەکەین لەوەی کە هەر شتێکمان وەکو خۆی نەگەیاند بێ یان ئەوەی کە کراوە جێی ڕەزامەندی بێ بە پێی پێویست سپاس بۆ هەمووانی کە بەشدار بوون سپاس بۆ جەنابیشە کاک سەرکەوتیان هیوادارم هەر جوڵەیەک هەیە پێویستەکەی خۆی بگەێنێ و هەر لە خۆشیا بن و هیوای سەرکەوتنتان بۆ خوازم چاوەکەمی ئازیزان زۆر زۆر سپاس بۆ هەر هەمووتان کە بەردەوام بە بۆچوون و سەرنج و و بەشداریتان و بینینی وانەکان با بڵین ڕوحێکی کە بە ئێمە بەخشن بە تایبەت بە من لە خۆشەویستیتان وام لەکەن بەردەوام بم و هەوڵ دەم و لێتان دانەبڕێم و داش نەبڕێم لەوەی کە برادران بانگێشت نەکەم بەردەوام ئەمەوێ برادرانی کەش بانگ بکەم برادرانی کەش بێنین بۆی هەمومان سوودیان لێ وەرگین و ئەم کۆڕ و کۆبوونەوەیەمان بۆ خۆی سوودە بە هەمومان زۆر زۆر سوپاسی ئێوەکەم و سوپاسی کاکاوان و سوپاسی برادرانی تریش کە هاوکاریمانن کاتێکی خۆشتان بۆ خوازم بەو هیوا.